بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعیهم بإحسان إلی یوم الدین ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت زنجیرە بابەتی ئومەویەکان دەوڵەتێک بۆ خزمەتی ئیسلام ژیان بەسەر ئەبەین. دیارە لە خولەفای بەنی ئومەیە بڕێکیمان باس کردوون و گەیشتنێتە سەر ژیاننامەی عومەری کوڕی عەبدولعەزیز کە یەکێکە لە فەخرە گەورەکانی بەنی ئومەیە کە هەوڵێکی زۆر جدی داوە بۆ ئەوەی کە تەواوی شێوازی خیلافەت و مامەڵەکردنی سیاسی لەو ئاستا بێت کە خولەفای ڕاشدین جێبەجێیان کردووە. دیارە زۆر کەس هەن لەوانەی کە هەوڵیان داوە کە هاووێنەی خولەفای ڕاشدین کار بکەن بەڵام نەیانتوانیوە. بەڵام عومەری کوڕی عەبدولعەزیز کۆمەڵێ خسیس و تایبەتمەندی خۆی هەیە، ئەو تایبەتمەندیانە وەهای لێکردووە کە بتوانێت لەو زەمەنە کەمەی خیلافەتی خۆیا کە نزیکی 3 ساڵێک دواتر عەرزتانەکەم بتوانێ ئەو شێوازی خیلافەتە بەو شێوازە مامەڵە بکا، عولەما بڵێن خولەفای پێنجەمی ڕاشیدین بریتیە لە عومەری کوڕی عەبدولعەزیز. واتە چوار خولەفای ڕاشیدین کە سەیدنا ئەبوبەکر و عومەر و عوسمان و عەلی فەرموویانە عومەری کوڕی عەبدولعەزیز پێنجەمینیان، ئەوەندە لە ئاستێکی باڵا کاری کردووە و ئیشی کردووە. عومەری کوڕی عەبدولعەزیز دیارە عەبدولعەزیز کوڕی مەڕوانی کوڕی حەکەمە، لە یەکێکە لە خەلیفەکانی ئومەویەکان، مەڕوانی کوڕی حەکەم، لە دوای ئەوە وەلید، لە دوای ئەوە با بڵێین عەبدولمەلیک، ئینجا وەلید، ئینجا سولەیمان، ئینجا عومەری کوڕی عەبدولعەزیز هاتوو. واتە لە ئالی مەڕوانی حیساب ئەکرێ. لە ساڵی 61 ی کۆچی لە دایک بووە، لە 101 وەفاتی کردووە، واتە 40 ساڵ ژیاوە. 40 ساڵ عومەری کوڕی عەبدولعەزیز ژیانی کردووە. لە کوێ لە دایک بووە؟ هەندێ وتویانە لە میسڕ، بەس ئەوە هەڵەیە. عومەری کوڕی عەبدولعەزیز لە مەدینەی مونەوەرە لە دایک بووە لە ساڵی 61 لە مەدینەی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم لە دایک بووە. شێوازی عومەری کوڕی عەبدولعەزیز ئەفەرموون کەسێکی گەنم ڕەنگ بووە، جسمێکی زەعیفی هەبووە، نحیف الجسم، اسمر اللون، رقیق الوجه، دەموچاوێکی باریکی هەبوو، حسن اللحیە، ڕیشێکی جوانی هەبوو، هەیکەل و هەیبەتی زۆرتر لە عاسمی کوڕی ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەچوو. پەیوەندی نێوان عومەری کوڕی عەبدولعەزیز و عومەری کوڕی خەتاب لە دوو خاڵا ڕەنگ ئەداتەوە عەرزتان ئەکەم. یەکەمین دانە تەبعەن عومەری کوڕی عەبدولعەزیز حەیات و ژیانێکی عومەری کوڕی خەتاب حەیات و ژیانێکی سەیری هەیە لە گەڕان بە دوای و متابعەکردنی ڕەعیەتی خۆیە. ئەسلەم بۆمان ئەگێڕێتەوە فەرمێ شەوێ لە خزمەتی عومەری کوڕی خەتابا بووم، گەشتێکی دەست پێکرد بە ناو شاری مەدینە گەڕا. ئەفەرموێ زۆر گەڕاین زۆر شوێن پشکنرا، ئەڵێ ئەوەندە وەهای لێهات عومەر ماندوو بوو، ئەڵێ لە شوێنێکا پاڵمان دایەوە دوو ڕۆژ بوو عومەری کوڕی خەتاب بڕیارێکی دەرکرد و عورفێک هەبوو لەناو ئەهلی مەدینە، عورفێکی عادی بوو کە شیر ئەفرۆشرا، شیرەکە سعرەکانیان متفەوق بوو، هەندێکیان زۆر گران بوو هەندێکیان هەرزان بوو، بەهۆی ئەو ئاوەی کە تێکرا هەتا ئاوی زۆرتر تێ بکرێ هەرزانتر بوو، عادیش بوو لەناو مەدینە. ئیمامی عومەر بڕیاری دا کە بە هیچ شێوازێ ئاو ناکرێتە ناو شیرەوە و ئەبێ هەموو شیرەکان سافی بێ و یەک سعریان هەبێ. ئەفەرمێ کە عومەر پاڵی دایەوە ئافرەتێک لەگەڵ کچەکەی خۆیا قسەیان ئەکرد، گفتوگۆ لە نێوانیانا ڕوویدا، ئەڵێ دایکەکە بە کچەکەی وت، وتی هەستە ئاو بکە ناو شیرەکەوە، مەذیقیه ماء، هەندێ ئاوی تێ بکە لە ناو شیرەکە، چونکە عورف بوو لە ناو شاری مەدینە ئیعتیادی ئاوی تێ ئەکرا و بە پێی حەسەبی ئاوەکە ئەفرۆشرا، سعرەکەی هەرزان و گرانی ئەکرد. ئەڵێ کچەکەش پێی وت، وتی ئەی دایکە ئاگات لێت نییە مونادی هاواری کردووە؟ وتویەتی منادی عومەری کوڕی خەتاب واتە بەشی ڕاگەیاندنی عومەری کوڕی خەتاب هاواری ئەوەی کردووە فەرموویەتی کە بە هیچ شێوازێک نابێ ئاو بکرێتە ناو شیرەکانەوە. فەرمووی کچم بەم نیوەشەوە نە عومەر ئاگای لێوە نە مونادی عومەر. فەرمووی دایکە وەڵاهی ئێمە نابێ موخالەفەی عومەر کەین لەو کاتەی کەوا چاوی لێمان نییە و ئەو کاتەی کە چاوی لێمانە بە گوێی بڕیارەکانی عومەری کوڕی خەتاب بڕیارێکی نیهائین. ئەڵێ ئەم گفتوگۆیە ئیمامی عومەر گوێی لێ بوو بە ئەسلەمی وت وتی ئەم ماڵەم بۆ دیاری کە. بەیانی ئەسلەم گەڕایەوە و وتی وەڵا ئەی ئیمام ئەم ئافرەتە ناوی ئوم عیماڕەیە، ئوم عیماڕە ئافرەتی ثەقەفیە لە ناو مەدینایە شووی کردووە تەڵاق دراوە ئەیمە بێوەژنە. و مێردی نییە و دایکیشی بە هەمان چەشن هەر بێوەژنە و مێردی نییە. ئیمام عومەر فەرمووی ئەسلەم هەموو کوڕەکانی خۆم بۆ کۆکەرەوە. هەموو کوڕەکانی کۆ کردەوە، عەبدوڵڵا و عوبەیدیللا و عاسم. سێ کوڕی ئیمامی عومەر لە خزمەتیا وەستان. فەرمووی کامتان ئەیەوێ ژن بێنێ، ئافرەتێکی زۆر چاکم لە ناو مەدینە دۆزیوەتەوە. عاسم وتی وەڵای ئەی باوکە من حەز ئەکەم ئافرەتێ بخوازم. فەرمووی ئەسلەم بچۆ بزانە ئەو ماڵە ئەو کچە ئەدەن بە عاسم بیخواز. تەبعەن ئەوە کوڕی خەلیفەی موسوڵمانانە و ئافرەتێکی فەقیری ناو مەدینە کە هاتن وتیان ئەوانیش ئەوەیان نەکرد مادام عائیلەی عومەریە، عائیلەی عومەری مستەوایەکی زۆر بەرزی هەبوو لەناو کۆمەڵگای مەدینە و بە عامیش لەناو کۆمەڵگای ئیسلامیە تا ئێستەش و ئەمڕۆش. ئەفەرمێ عاسم ئەم ئافرەتەی خواست، ئوم عیمارە کچی سوفیانی ثەقەفی خواست، لەم ئافرەتە دوو مناڵی بوو، یەکیان ناوی لەیلا بوو کچێ بوو، لەیلای کچی عاسم، یەکێکیشیان بریتی بوو لە حەفسی کوڕی عاسم، واتە کوڕ و کچێکی بوو. عەبدولعەزیزی کوڕی مەڕوان فەترەیەک ئەمیری مەدینە بوو. لەو کاتەی کە ئەمیری مەدینە بوو، ڕۆژێ یەکێ لە خادیمەکانی بانگ کرد، وتی، چی پارەم هەیە کە زۆر زۆر حەڵاڵ بێ بۆم کۆ کەرەوە؟ وتی، بۆ چیتە؟ وتی، ئەمەوێ ژن بێنم بە پارەیەکی زۆر حەڵاڵ. ئەڵێ 400 دیناری بۆ کۆ کردەوە، فەرمووی ئەبێ بگەڕێم بە ناو مەدینەیا بزانم کچێکی باشم دەست کەوێ. زۆر گەڕا پرسیاری کرد، لە ئەخیرا قەراری دا لەیلا بخوازێ، لەیلای کچی عاسمی کچی عومەری کوڕی خەتاب. کوڕی عومەری کوڕی خەتاب. تەبعەن عائیلەی کوڕی عومەری کوڕی خەتاب لە ناو مەدینەیە مەکانەیەکی زۆر بەرزیان هەیە، کچی خۆیان نادەن بە کەس، بەڵام عەبدولعەزیز پیاوێکی زۆر خواناسە، ڕاستە لە بەنی مەڕوانە و بەنی ئومەیەیە و و یەکێکە لە ئومەرا و ئەوان دائیمە عائیلەی عومەری کوڕی خەتاب لە سوڵتە و سیاسەت زۆر بە دوور بوو، هەمیشە خۆیان دوور خستووەتەوە. ئەفەرموێ کاتێک کە داوای کرد هەموو عائیلەکە کۆبوونەوە عاسم مشورەتی کرد بە عەبدوڵڵای کوڕی عومەر، عەبدوڵڵای کوڕی عومەر موافەقەی کرد لەسەر ئەوەی ئەم کچەی بدەنێ، لەیلایان دا بە عەبدولعەزیزی کوڕی مەڕوان. لەیلا تەبعەن لە عەبدولعەزیز خوای گەورە مناڵێکی پێ عەتا کرد ناوی لێنا عومەر. تەبعەن مناڵەکان عاسمی هەیە، یەزیدی هەیە، عومەری هەیە، ئەبوبەکری هەیە، کوڕەکان چوار کوڕی بووە لە عەبدولعەزیز. عومەریان ئەوەیە کە عەرسانەکەن. بۆیە ئەم ئافرەتە زۆر کات پێڵێن ئوم عاسم، هەندێک کەس لێی تێکەچێ ئوم عاسمە لەبەرئەوەی کوڕێکی هەبوو ناوی عاسم بووە، لەیلا. عومەری کوڕی عەبدولعەزیز لە بەشی دایکیەوە ئەچێتەوە سەر عومەری کوڕی خەتاب. ئا ئەمە عیلاقەکە و پەیوەندیەکە دروست ئەکا. ئەوە خاڵی یەکەم پەیوەندی نێوان دائیمە لە باسی عومەری کوڕی عەبدولعەزیز باسی عومەری کوڕی خەتاب ئەکرێ. کە باسی عومەری کوڕی خەتاب ئەکرێ هۆکارەکەی چییە؟ بەشێکی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە شێوازی خیلافەتکردنی عومەری کوڕی عەبدولعەزیزە ڕێک لە عومەری کوڕی خەتاب ئەچێ. شێوازەکەیان لەیەک ئەچێ. بەڵام شێوازی باسێکی تر باسەکە ئەمەیە ئەم پیاوە عومەری کوڕی عەبدولعەزیز لە بەشی دایکیەوە لە سەری دایکیەوە لە وەچەی عومەری کوڕی خەتابە رضی اللە تعالی عنهم اجمعین. طبعا عومەری کوڕی خەتاب ئەمە یەکێکە لە خاڵەکان کە زۆر پەیوەندیکی پتەو لە نێوان ئەم عائیلە هەیە لەگەڵ بنەماڵەی عومەریە. طبعا لە عەرەبا عەبدوڵڵای کوڕی عومەر ئەکاتە مامی دایکی عومەری کوڕی عەبدولعەزیز. عومەری کوڕی عەبدولعەزیز لە عەرەبا تەبیعەت ئاوایە بە خزمەکانی دایک هەمووی ئەوترێ خال، ئەخوال. بۆیە زۆر کات بە عەبدوڵڵای کوڕی عومەری ئەوت خالی، ئەیو خاڵم، بەس لە حەقیقەتا خاڵی نییە مامی دایکیەتی، بەس لە عەرەبا ئاوا بەکاری. خاڵی دووەم لە پەیوەندی. ئیمامی عومەر، عومەری کوڕی خەتاب لەگەڵ عومەری کوڕی عەبدولعەزیز خاڵێکی ترە. ئیمامی عومەر چەند جارێک خەوێکی بینی زۆر سەیر و بەلایە. هەموو جارێ ئەیوو ئەیوو ڕۆڵە ئەرێ هیچ لە مناڵەکانی ئێمە نێوچەوانی برینی پێوەیە؟ برینێکی قووڵ؟ کەس هەیە مەسەن ئەم برینەی هەبێ لە ئەولادەکانتان لە وەچەکانتان کچتان کوڕتان؟ وەڵاهی ئەی ئیمام کەسمان نی. ئەوی لە خەوما گەنجێک ئەبینم نەحیف و باریک و ئەسمەر کەسێکی زەعیف باشە دەموچاوێکی ئەسمەری هەیە ڕیشێکی جوانی هەیە هەموو مواسەفاتەکانی عومەری کوڕی عەبدولعەزیز کە هەیبوو هەمووی ئەوت ئەوی نێوچەوانی ئاوا شەقێکی تێ ئەیو ئەو کوڕەم لە وەچەکەی من یەملەئ الارض عدلا سەر زەوی هەر هەمووی ئەکا بە عەدالەت. چەند جارێک ئەم خەوەی ئەبینی. عەبدوڵای کوڕی عومەر دائیمە سەیری وەچەکانی ئەکرد. تەبعەن عەبدوڵای کوڕی عومەر عومری زۆر درێژ بوو. ئەفەرمێ هەمیشە سەیری ئەکرد بزانێ لە یەکێک لە وەچەکانا ئەمە دروست نابێ کە نێوچەوانی بەو شێوازە بێ کە یەملەئ الارض عدلا. لە بەنی مەڕوانیش لە هەندێ ڕیوایەتا هاتووە خەویان ئەبینی لە وەچەکانی مەڕوان کەسێک دروست ئەبێ پێیان وتووە ئەشەج بەنی مەڕوان. ئەشەج ئەو کەسەیە کە برینێ بە دەموچاویەوەتی، شوێن برینی قووڵ لە دەموچاو پێ وتراوە ئەشەج. پێیان وت ئەشەج بەنی مەڕوان. خەویان ئەبینی کە کەسێک لەم بنەماڵە زۆر گەورە دەرەچێ. بەڵام نەیان ئەزانی کێیە و چۆنە و چی. تەبعەن ئەشەجی بەنی مەڕوان دواتر عەرزتان ئەکەم دوو کەس هەبوون لە مێژووی بەنی مەڕوانە بە ئەشەج ناویان براوە، ئەمەی کە ئێستا عەرزتان ئەکەم عومەری کوڕی عەبدولعەزیز. عومەری کوڕی عەبدولعەزیز وەکی گەنجەکانی تر دەموچاوی هیچ عەیبی نەبوو. قەدەر ئەوها بوو کە باوکی لە ساڵی حەفتایە ئەبێتە والی میسر، گەورەی میسر. کاتێک کە دایکی خەبەر ئەنێرێ بۆ دایکی کە داوای لێ ئەکا لە لەیلا کە خۆت و کوڕەکە لە مەدینەوە وەرن بەرەو لای من بۆ میسر، بۆ حەلوان. دایکیشی کاتێ کە خواحافزی لە خزمەکانی ئەکا عەبدوڵای کوڕی عومەر ڕێی ئەدا بڕوا کە خەریکە بڕوا ئەڵێ ئەم کوڕە بەجێ مەهێڵە وەڵاهی ئەم کوڕە لە بنەماڵەی ئێوە لە ئێمە ئەچێ با ئەم کوڕە لەلای من بێ هذا اشبه بنا منکم لە هەمووتان زیاتر کە شوبهەی لەگەڵ ئێمە بێ و ڕەنگی لەگەڵ ئێمە بێت ئەم کوڕەی ئەخلاق و ڕەوشتی تەبعەن تەربیەتی دواتر عەرزتان ئەکەم تەربیەتی عومەری کوڕی عەبدولعەزیز زۆر گەورە دراوە لە ناو مەدینەیە. ئەفەرمێ دایکی ئەوی لە لای عەبدوڵڵا بەجێ هێشت و خۆی ڕۆشت بەرەو حەلوان. کە گەیشتە ئەوێ پێی وت ئەی کوڕەکە؟ وتی وەڵڵاهی عومەر، عەبدوڵڵای کوڕی عومەر ئاوای وتوو. تەبعەن زۆریان پێ خۆش بوو عائیلەی بەنی ئومەیە بەم کەلیمەی عەبدوڵڵای کوڕی عومەر زۆر تەزکیەیەکی گەورە بوو بۆ ئەوان، بۆیە زۆر کەیفیان پێ هات، حەتتا عەبدولمەلیکی کوڕی مەڕوان کاتێ ئەم کەلیمەی 20 وتی هەموو مانگێک 1000 دینار سەرف بکەن بۆ عومەری کوڕی عەبدولعەزیز با لە مەدینە بمێنێتەوە. تەبعەن پەروەردەی عەبدوڵای عومەری کوڕی عەبدولعەزیز لە ژێر دەستی کێیە؟ گەورەترین موئەسیر بە سەریەوە بریتیە لە عەبدوڵای کوڕی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ. بۆیە دوای چەند ساڵێک کە دایکی ئیستیقراری کرد لە ناو حەلوان و میسرا قەراری دا عومەری کوڕی عەبدولعەزیز سەردانی باوکی بکە. کە ڕۆشتە ناو میسرەوە ئەسبەغی برای کە لە دایکێکی تر بوو هات لەگەڵیا چوون بەناو ئەسپەکانا گەڕان، زۆر حەزی بە ئەسپەکان بوو سەیری ئەسپەکان کە چوون ئەسپێک لەقەیەکیا ڕێک لە نێوچەوانی عومەری کوڕی عەبدولعەزیز خوێن هاتە خوارەوە، لەو کاتە ئەسبەغ هاواری کرد اللە اکبر اللە زۆر دڵخۆش بوو، لەیلا زۆر پێی ناخۆش بوو دایکی وتی کوڕەکەم لەبری ئەوەی خەمی بۆ بخۆی هاوارەکەی اللە اکبر و خۆشی دەرەبڕی کە ئەسپ لێی داوە خوێن بە دەموچاوی یەتە خوارەوە کە عەبدولعەزیز ئەمەی بینی زۆر خۆشحاڵ بوو زۆر دڵی کرایەوە بەمە وتی وەڵاهی ئەمە ئەو کەسەیە یەملەئ الارض عدلا ئەوە قسەکەی ئیمامی عومەرە و نبوئەتەکەی ئیمامی عومەرە کە وەختی خۆی قسەی لەسەر کردو خەوەکەی ئەوە خەوەکەی ئالی مەڕوانە ئەم کەسەیە. دواتر وردە وردە سبحان اللە ئیمامی عومەر ئەم ئەشەجی ئەم برینە لە نێو چاوانی دروست بوو، عومەری کوڕی عەبدولعەزیز، و ناویان لێنا ئەشەج بەنی ئومەیە، کەسە سەرشکاوەکەی ناو بەنی ئومەیە. کەلیمەی ئەشەج بەنی ئومەیە ئێستا لەقەبێکی گەورەیە بۆ عومەری کوڕی عەبدولعەزیز. هەموو لە کتێبەکانا لە هەر شوێنێکا مەسەلەن سەیر ئەکەی باسی ئەشەجی کوڕی ئەشەجی بەنی ئومەیە ئەکەی، ئەشەجی بەنی مەڕوان ئەکەی، یەکسەر باسی عومەری کوڕی عەبدولعەزیز یەتە ئاراوە. چونکە بۆ ئەم قصە مەشهورە هەیە لە بەینی عومەری کوڕی خەتاب و ئەوە. بۆیە کاتێک کە ئەم خەبەرەش ئەگاتەوە ناو مەدینە و دواتر عومەری کوڕی عەبدولعەزیز کە یەتەوە و ئەشەجیەتەکە ئەبینن بنەماڵەی. عومەری کوڕی خەتاب هەر هەموویان یەقینیان بۆ دروست ئەبێ کە ئەم کەسەیە یەملەء الارض عدلا، سەر زەوی پڕ ئەکا لە عەدالەت. ئەمڕۆ حەزم کرد ئەو پەیوەندیە باس کەم وەکو سەرەتایەک بۆ چوونە ناو دەرسەکە کە لە نێوان عومەری کوڕی خەتاب و عومەری کوڕی عەبدولعەزیزا ئەم پەیوەندیانە هەن، ئەم دوو پەیوەندیە لایەک لە نەسەبەوە لایەکیش لەم تەنەبوء و خەوبینینەوە. ئیمامی عومەر زۆر گەورەیە. تەسەور کەن کەلیماتی، قسەی، وشەی، سیاسەتی زۆر گەورەیە. تەسەور کەن کاتێک کە باسی فورس ئەکرێت ئەڵێ خۆزگە لە بەینی ئێمە و ئەوانە ئاگرێک هەبوایە، کێوێک هەبوایە لە ئاگر نە موسوڵمان بوونایە بهاتنایە نە ئێمە بڕۆشتنایە، چونکە ئەو فیتنەن. ئەو قسەیە هەتا ڕۆژی قیامەت هەر ئینسان سوودی لێ وەرەگرێت. لە باسی عێراقا ئەڵێ هەموو ڕۆژێ ئەمیرێکیان بێ بۆیان ئەگۆڕن، فیتنەن، بە هیچ ئەمیرێ ڕازی نابن، تەواو. لە باسی شاما باسی بەرەکەت و گوێڕایەڵی حەتتا تەهدیدی ئەهلی عێراق ئەکا جارێک بە ئەهلی شام ئەڵێ وەڵڵاهی ئەی ئەهلی عێراق عاقڵ نەبن دوعا ئەکەم زوو خوا ئەهلی شام بنێرێتە سەرتان عەقڵتان. کەلیماتی ئیمامی عومەر زۆر گەورەیە بۆیە خۆشەویستمان ئەفەرمێ لو کان نبی بعدی لکان عمر ئەگەر پێغەمبەرێ لە دوای من بهاتایە عومەر ئەبوو. لکل نبی ملهم هەموو پێغەمبەرێ مولهەمێکی هەیە، کەسێک هەیە کە بە ئیلهام شتی پێ وتراوە لە پشتیەوە، و ملهم امتی عمر مولهەمی ئوممەتەکەی من عومەری کوڕی خەتابە. بۆیە خەوی ئیمامی عومەر، قسەی ئیمامی عومەر، گفتی هەموو عالەمی ئیسلامی بە وردی سەیری کرد. بۆیە سەیرەکەی کە باسی ئەشەجی بەنی ئومەیە ئەکرێ و نەسەبەکەشی ئەچێتە سەر عومەری کوڕی خەتاب، هەر هەموو یەقینی هەیە ئەوە خەوەکەی عومەری کوڕی خەتابە کە لە خەوا چەند جارێک ئەم خەوە تکرار بوویەوە لە حەیاتیا، ئەوی یەکێ لە وەچەکانم دەرئەچێ یەملەء الارض عدلا، سەر زەوی پڕ ئەکا لە عەدل و عەدالەت کە عومەری کوڕی عەبدولعەزیز. ئەمەی کە عەرزم کردن تا ئێرە ئەمڕۆ کیفایەتە، سەرەتای دەستپێکمانە بۆ چوونە ناو ژیانی پیاوێکی زۆر گەورە کە لە خزمەت 33 کەسی زۆر گەورە پەروەردە بووە، 25 کەسی تابعی، هەشت کەسی سەحابە، کە ئەم عومەری کوڕی عەبدولعەزیزەیە هەشت لە سەحابەی بینیوە کە لە خزمەتیانا بووە، 25 لە گەورە پیاوانی تابعیشی بینیوە لە مەدینە کە لە خزمەتیانا گەورە بووە و دەرسی خوێندووە و خزمەتی کراوە. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار خوایە ڕەحمەت و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە یاڕەبی خوایە ئیمانمان دامەزراو کە عاقیبەتمان پڕ خەیر و بەرەکەت کە ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت ئێمە لەم زەمەنە زۆر پێویستمان بە ئەهلی عەدلە یا ئیلاهی عەدالەتی خۆت لەسەر زەویا بە موسوڵمانان بسپێرەوە جارێکی تر عومەرەکان دروست کەرەوە لەسەر زەویا یا ئەکرەم الاکرمین یاڕەبی خوایە لە تەواوی گوناهەکانمان ببورە، گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفوومان کە، گوناهێ بە پەنهان کردوومانە عەفوومان کە، گوناهێ نەمان زانی کردمان عەفوومان کە، گوناهێ زانیمان و زیادەڕەویمان کرد خوایە عەفوومان کە. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین کەڕەمی خۆت، ڕەحمەتی خۆت، بەزەیی خۆت بەسەرمانا داببارێنە. یا ئیلاهی ئەوانەمان کە گیرۆدەی گوناهێ بووین و پێمان تەرک ناکرێ، یا ئیلاهی تۆ هاوکارمان بە، تۆ دەستمان بگرە، تۆ موعینمان بە، تۆ لامان بدە، تۆ لە خراپەکان دوورمان خەرەوە، یا اکرم الاکرمین. یا ڕەبی خوایە ئیمانمان دامەزراو کە، عەقیدەمان ثابت کە، خواناسی و تاعەت و عەبدایەتی لە دڵمانا بچێنە، یا اکرم الاکرمین. فەساد و خراپەکاری لە دڵمانا ناشیرین کە، یا رب العالمین. یاڕەبی خوایە ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕاممان مەکە یا اکرم الاکرمین. یاڕەبی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە ئوممەتی ئیسلامی ئەمڕۆ لە زەحمەتێکی زۆر گەورەیە خوایە هاوار بۆ لای تۆ ئەهێنین تۆ دەرگاکانی خێر بەسەریا بکەرەوە یا رب العالمین. یاڕەبی خوایە سڵاوی ئێمە بگەیەنە بە پێغەمبەر صلی اللە علیە وسلم یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا اکرم الاکرمین. یاڕەبی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێینەوە بە کەڕەمی خۆت و ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت لێمان خۆش بە یا رب العالمین ئیلاهی لەسەر دینداری و خواناسی ئیستیقامەمان پێ ببەخشە دەواممان بدەرێ یا رب العالمین خوایە لەم دنیایە دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ لەم دنیایە دەرمان مەکە بە شەیاتومانەوە نەبێ یا ئیلاهی ئەو ڕۆژەی کە بە لیقای تۆ شادەبینەوە بیکەرە باشترین ڕۆژەکانی ژیانمان یا اکرم الاکرمین. یاڕەبی خوایە گرفتەکانی ژیانمان بۆ چارەسەر کە، چاکانی دنیا و ئاخیرەتمان پێ عەتا کە، ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە، ئەومان زەحمەتێکی هەیە زەحمەتی لەسەر دڵ و دەروونی لاببە یاڕەب العالمین، خوایە دڵمان ئارام کە، ماڵمان ئارام کە، ژیانمان ئارام کە، سەرە مەرگ و مردنمان ئارام کە، یا ئیلاهی گۆڕەکانمان پڕ ئارامی کە، بە ئارامی زیندوومان کەرەوە، بە ئارامی موحاسەبەمان کە، بە ئارامی لە بەهەشتەکەی خۆتا جێگیرمان کە یا اکرم الاکرمین. یاڕەبی خوایە. لێت ئەپاڕێینەوە لە گوناهی دایک و باوکمان ببوورە، لە گوناهی خوشک و براکانمان ببوورە، لە گوناهی خزم و کەس و کارمان ببوورە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت ڕەحمەت و کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، لە ناو ڕەحمەتا بمان ژیێنە، بە ڕەحمەتەوە بمان مەرێنە یا اکرم الاکرمین. ئیلاهی چۆن ئێمە ئاوا لە خزمەت ئەم پیاوە گەورانا کۆ ئەبینەوە، ژیان لە سێبەری ژیانی ئەوانا بەسەر ئەبەین. ئاوا لە بەهەشتا بە خزمەتی ئەم پیاوە گەورانەمان بگەیەنە یا اکرم الاکرمین. بە دیداری پێغەمبەرمان صلی اللە علیە وسلم شاد کە یا اکرم الاکرمین. یا ربی خوایە دوعاکانمان قبوڵ کە، خوایە دوعاکانمان قبوڵ کە، خوایە دوعاکانمان قبوڵ کە. آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین. خوای گەورە لە گوناهی منیش یۆش بورێ، خوا لێمان قبوڵ کە.